هەی شەمی شەوان هەی شەمی شەوان هەی شەمی بە شەوق چلچلای شەوان هەی ژیانی من هەی ڕۆحی ڕەوان هەی گلێنەی دیدەی بێخەوان هەی ئاسکی سەرکەل لە سێبەر سڵکەر هەی هەوای سازی کوێستانان لەسەر هەی عنبەرین خاڵ سۆسەنی کڵاو هەی ڕووناکایی ڕەشماڵانی جاو هەی من پەروانەی پەرسوتاوی تۆ هەی من جیرۆدەی زوڵفی خاوی تۆ تۆ جارێ نایەی بۆ سەروەختی من گوێ نادەی بە ئاه زامی سەختی من ناپرسی داخۆ من بۆ تۆ چۆنم بێباکی لەتین قرچەی دەروونم هەوای کوێستانت وا بۆ بووەوە حەیفت کرد منت لەبیر چووەوە بێمروەتیت کرد هەی شەم دەربارم من بۆ تۆ قەیسی سیاستارم وادەی من و تۆ دیوانی خوا بێ مەگەر ئەو ڕۆژە دادم ڕەوا بێ شەمی شەمڕوومەت تۆ بە سەلامەت سکاڵای دڵم کەوتە قیامەت